سەڵاو و ڕێز بەڕاستی مرۆ زۆر بە خۆشحاڵی هاتوون بۆ سەردانی هەڤاڵ هەرێم وەکو پشتگیریکردنێک لە هەڤاڵ هەرێم و لە خەباتکردنەکەی هەروەها هەواڵی بزانم تەندروستی چۆنە وەزای چۆنە مۆراڵی چۆنە لەخوا بەزای بێ باشە و مۆراڵی بەرزە منیش کە هەڤاڵ هەرێمە بینم مۆراڵی منیش بەرزە بێتەوە چونکە بەڕاستی هەڤاڵ هەرێم هۆی ئەوە بوو کە منمان بگرم کاتی هەڤاڵ هەرێمم بینی و هەڤاڵ شەیمان بینی و قسەمان کرد پێکەوە بەتایبەت کە زانیم بۆچی مانیان گرتووە وەکوی بەشدار بن لەگەڵ سەرۆکە بەتەنیایە لە زیندانە و بەشدار بن لەگەڵ ئەو هەڤاڵانەی کە لە شەڕن و خۆیان لە هەموو شتێک مەحروم کردەوە و گیانی خۆیان قوربانیەکەن ئیتر وتیانەوە کەمترین شتە ئێمە خۆمان لە خۆراک مەحروم کەین بە شێوەیەکی ئاشتیخوازی خەبات کەین ئەوان خەباتی خۆیانەکەن ئێمەش خەباتی خۆمانەکەین ئیتر ئەوم زۆر بەدڵ بوو بڕاستی لەسەرەوە منیش بڕیارمدا مان بگرم ئیتر وەکو هەڤاڵ هەرێم بۆتە پێشەوە بۆ من هەڵبەتە کەسانی هەڤاڵانی تریش هەیە پێشەوان بۆ هەڤاڵ هەرێم ڕێز و حورمەتم بۆ ئەوان هەیە ئیتر هاتم مرۆ بیبینم بزەم وەزعی چۆنە بەتایبەت 46 ڕۆژمانی گرتووە منیش بەتەمام وەکو هەڤاڵ هەرێم وەکو پێشەوای خۆمەی زانم ماوەیەکی زۆرمان بگرم ئەو دو سێ مانگە لێرە بم بەردەوامە بم بچمەوە بۆ ئەوروپاش بەردەوامە بم بۆ سەردان هاتبوومەوە و کێشەی تایبەتی خۆمانە بوو کەسێک لە عایلەم ئەمرخوای کردبوو ئیتر کە هەڤاڵانم بینی زیاتر پێم خۆش بوو چالاکیان هەیە و بەشدار بووم لەگەڵیان ئیتر بوون بەهۆی ئەوەی منیشمان بگرم بیکەم بە چالاکی و ئەو سێ چۆر مانگش لێرەم هەمووی ئەیکەم بە چالاکی و دەست بەر نادەم ئینشەڵڵا